او هۆزەی تەنها 10 سال جارێک دەتوانن ملیان ببینن. یەکێک لە پێوەرەکانی جوانی لەلایەن بریتیە لە بوونی ملێکی درێژ. ژیانیان وەک باغچەیەکی ئاژەڵانی بچووک پەسەند کراوە. بەڵێ، ئەمانەی ئێستا تۆ گوێبیستی بوویت چیرۆکێک یاخود فیلمێک نییە، بەڵکو ژیانی ڕاستەقینەی هۆزێکن لە هۆزەکانی سەرزەوی کە بە هۆزی کایان ناسراون. ئەندامانی ئەو هۆزە بەهۆی شەڕی ناوخۆوە لە بۆرماوە بەرەو تایلاند کۆچیان کردووە و لەوێ لە کەمپی پەنابەراندا ژیان بەسەر دەبەن و بە ئاشتی و خۆشییەوە پارێزگاری لە کەلتورەکانیان دەکەن. لەم هۆزەدا پێوەری جوانی بۆ ژنان بریتیە لەوەی کە ملێکی درێژیان هەبێت. هەر بۆیە وەک نەریتێک کاتێک کچەکان لەدایک دەبن و تەمەنیان دەگاتە 5 ساڵان گەردانەیەکی مز لە ملی کچەکان دەکەن تاکو ملیان درێژ ببێت و هەموو 10 ساڵ جارێکیش گەردانەکەیان بۆ دانەیەکی درێژتر بۆ دەگۆڕن. ئەو گەردانەمسا ئێسکی چەڵەمەیان بەرەو خوارەوە پاڵ پێوە دەنێت. ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە شانەکانیان بەرەو خوارەوە بێن و ملیان بە درێژی دەربکەوێت. ڕاستە ئەوە دابوو نەریتی ئەو هۆزەیە، بەڵام لەلای گەشتیاران و خەڵکانی دەوروبەرەوە ژنەکانیان بە زەرافە ناوزەند دەکرێن. لەلایەن ئەندامانی هۆزەکەوە پێیان وایە کە ئەوە لێکچواندنێکی ناشرینە و ڕێز لە دابوو نەریتەکانی ئەوان ناکرێن. بەڵام تەنها هۆزی کایان نین کە ڕووبەڕووی گاڵتە پێکردن دەبنەوە لەلایەن گەشتیارانەوە. چەند هۆزێکی دیکەش هەن کە خاوەنی چەندین دابوو نەریتی سەیر و سەمەرەن. لەوانە هۆزی وادابی لە نایجیریا خاوەنی دابوو نەریتێکن کە پیاوەکانیان لە فێستیڤاڵ و گەشتێکی تایبەتدا ماکیاژێکی زۆر دەکەن و کێبرکێ دەکەن و ئەوەشی کە دەیباتەوە خەڵاتی دەکەن بەوەی کە دەتوانێت چەند ژنێکی دیکە بخوازێت. لەگەڵەوەشدا ژنانی هۆزی مۆنتاوی هەن کە پێوەری جوانی لەلایەن بریتیە لە داتاشینی ددانەکانیان لەسەر شێوەی ددانی ماسی قرش، چونکە پێیان وایە ئەوە پێوەرێکی جوانیە. ئێستاش بابگەڕینەوە بۆ لای ژنانی هۆزی کایەن. کچێکی ئەندامی هۆزەکە بە ناوی مۆمۆتا باز لە ئەزموونی خۆی دەکات و ئاماژە بەوە دەکات کە لەو کاتەی چاوی بە دنیا هەڵهێناوە هەموو ژیانی هۆزەکەی بەو شێوەیە بینیوە و بۆیە لە لای ئاسایی بووە. بەڵام لە ئێستادا کە گەشتیار سەردانیان دەکەن، هەست بەوە دەکەن کە بە گاڵتە جاریەوە سەیریان دەکرێت. هەروەها وتیشی کە ئەوان دڵخۆشن بە سەردانکردنی گەشتیاران. بەڵام بێڕێزی بە دابوو نەریتی هۆزەکەیان شتێکی جوان نییە و دوورە لە ڕۆشنبیریەوە.